بارزانی پیامێکی راگەیاند. سەرۆکی حکومەت لە دۆخی سلێمانی دەپرسێتەوە. خانەنشینانی سلێمانی بێ جەژن دەکرێت. تیمی وەزاری حکومەت سەردانی سلێمانی دەکات. سلاوتان لەبێت. جوانم گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشتان پێشکەش دەکەم. لەگەڵمان بن. سەرۆک بارزانی پەیامێکی ڕاگەیاند. ئەمڕۆ یەکشەمە 16 نیسانی 2023 سەرۆک مەسعود بارزانی لە هەژماری فەرمی خۆی لە تویتەر پەیامێکی لە ساڵیادێکی میاوبارانکردنی با لیسان و شێخ وەسانان و دۆڵی خۆشناوەتی بڵاو کردەوە. دەقی پەیامی سەرۆک بارزانی: تاوانی کیمیاوبارانکردنی با لیسان و شێخ وەسانان و دۆڵی خۆشناوەتی و سەرجەم ئەو تاوانانەی دەرحەق گەلی کوردستان ئەنجام دراون برینی قوڵن لەسەر جەستەی گەلەکەمان و هەرگیز لەبیر ناکرێن. سەرۆکی حکومەت لە دۆخی سلێمانی دەپرسێتەوە. مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرمی کوردستان لە پەیوەندیەکی تەلەفۆنیدا لەگەڵ هەڤاڵ ئەبوبەکر پارێزگاری سلێمانی لە بارودۆخی دەڤەری سلێمانی و پاراستنی ئاسایش و ئارامیە و دەڤەرەی پرسی. سەرۆکی حکومەت نیگەرانی خۆی لە دۆخی نالەباری ئەمنی پارێزگای سلێمانی دەربڕی و پاڵپشتی حکومەتی بۆ دابینکردنی پاراستنی ئاسایش و سەقامگیری زیاتری ناوچەکە بە پارێزگار ڕاگەیاند. خانەنشینانی سلێمانی بێ جەژن دەکرێت. جارێکی دیکە بانکەکانی سنووری سلێمانی بێ پارە کرا. بە پێی زانیارییەکانی باز میدیا لە سنووری ژێر دەسەڵاتی یەکێتی جارێکی تر لە سلێمانی گرفت بۆ دابەشکردنی موچەی خانەنشینان دروست بوو. بانکەکان پارەی تێدا نەماوە. ئەمە لە کاتێکدایە کە پار ساڵیش بەو هۆیەوە چەندین خانەنشین لە نۆرەگرتن بۆ وەرگرتنی موچەکانیان لە بەردەم بانکەکانی سلێمانی گیانیان لەدەستدا لە دیارنەمانی پارەی بانکەکانی سلێمانی. موچەی خانەنشینان لە شارەکانی دیکەی هەرێم دابەشکراوە. تیمێکی حکومەت دەچێتە سلێمانی. سبەی دووشەمە تیمە وەزاریەکەی حکومەتی هەرێمی کوردستان سەردانی قوبات ساڵەبانی جێگیری سەرۆکی حکومەتی هەرێم دەکات. بە پێی زانیارییەکانی باز میدیا بڕیار وایە سبەی دووشەمە لە هەولێر ئەو تیمە وەزاریە بۆ گفتوگۆکردن بۆ گەڕانەوەی تیمی وەزاری یەکەتی پێکهێنراوە. سەردانی قوبات ساڵەبانی جێگیری سەرۆک وەزیرانی هەرمی کوردستان کرد. گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەشکردن. بەخواتان سپێرم.